شەوتان باش دابانە بینتان لەگەڵ لە channel ی دابان Universe م ئەوشەو باسی فیلمە ناوازەکەی کریستۆفەر نۆڵان دەکەم فیلمی Interstellar بۆیە ئەگەر حەزتان لێیە ئەو نوعە ڤیدیۆیانە لەسەر ئەو فیلمە کۆنانەی کە خەڵک زۆربەی حەزی لێیە دروستی بکەم لە comment بۆم بنوسن و لەبیریش مەکەن ئەگەر ڤیدیۆیەکەتان بەدڵە لایکی ڤیدیۆیەکەم بکەن و subscribe ی channel ەکەم بکەن و share ی ڤیدیۆیەکە بکەن بۆی زۆرترین کەس ئیسفادەی لێ بکاتن با دەست پێکەین تەبعەن ئەو فیلمە لە هەفتی مانگی 11 ی 2014 لە سینەمایەکان عەرز کرا فیلمەکە کەونە تەقریبەن بۆ شەش ساڵ حەفت ساڵ دەچی دەرچووە بەس فیلمەکە تا ئێستا زۆربەی خەڵک قسەی لەسەرە لەبەرئەوەی لەبەر قورسی تێگەیشتن یان لەبەرئەوەی زۆرترین بواری شتی زانستی تێدایە ئێمە تا ئێستا بە حەدێکی باش ناتوانین هەزمی بکەین تەبعەن لەو ڤیدیۆیە فیلمەکە بە دوو شێواز باس دەکەم بە سێ شێواز باس دەکەم شێوازی یەکەم باسی چیڕۆکی فیلمەکە دەکەم بە شێوەیەکی گشتی بەشی دووەم باسی ئەو بابەتە زانستیانە دەکەم کە لە فیلمەکە بەکارهاتووە و کاریگەری چیە لەسەر چیڕۆکی فیلمەکە و بەشی سێمیش باسی ئەوەی دەکەم ئەو ڕەبتەی لە بەینی بەشە زانستیەکان و لە بەینی چیرۆکەکە چۆن کریستۆفەر نۆڵان ئەو دووی تێکەل کردووە وی لێکردووە کە فلیمێکی درامای و لە هەمان کاتیشدا فیلمەکە لە شێوەیەکی زانستی دەوڵەمەند بێ. با دەست پێکەین. تەبعەن فیلمەکە چیڕۆکەکەی بۆ ئەوە دەگەڕێتەوە بۆ کاتێکی نادیار لەسەر زەوی کاتەکە دیار نەکراوە ساڵی چەندە بەس لە حەسەب چیڕۆکی فیلمەکە باسی ئەوە دەکات کە ژیان لەسەر زەوی زۆر زۆر قورس بووە هەرچی شتی خواردن هەیە هەمووی لەسەر ئینقڕازە هەرچی خەڵکە گەڕاوەتەوە سەر کشتوکاڵ هەموو کەس وازی لەو گەشەسەند و تەتەوڕەی هێناوە کە لە بواری تەکنۆلۆجی لە بواری ئەوەی کە مرۆڤایەتی پێی گەیشتووە. تەبعەن فیلمەکە باسی ئەوە دەکاتن کە زۆربەی ئەو ئەو سەوزانەی کە مرۆڤ پێویستی پێیتی کە لە خواردنی ڕۆژانە بەکاری دێنی وەک مەسەلەن بۆ نمونە گەنم و جۆ و گەرمەشامی و بامی و ئەم شتانە هەمویان لەسەر ئینقرازیان کردووە بەس گەرمەشامی ماوە گەرمەشامیش حەسەب هەموو ئەو توێژینانەی کە لەسەریان کردووە بە زووترین کات ئینقراز دەکاتن وجودی نامینێ ئینجا لە دوای ئەوە بەشەریەت و مرۆڤایەتی ئیحتیمال لە ناو بچێ تەبعەن فیلمەکە هەموو باسی ئەو دەکا کە هەرچی مرۆڤایەتی خەریکی کوشتوکاڵن و هەموو وازیان لە هەموو شتێک هێناوە و زائیدەنیش دەیانەوێ مرۆڤایەتی نەجات بدەن و ڕزگاری بکەن لەو وەزعە تەبعەن main character کەرەکتەری سەرەکی لەو لەو فیلمە ماسیو میکۆگنایە کە ناوی کوپەرە لەوێندەر کاتی خۆی کاپتن بووە، کاپتنی ئەو فەزا ئەو shipment ە فەزاییانە بووە کە دەچووە سەر لە دەوروبەری space و کەون دەسوڕاوە. تەبعەن ئەو لەوێندەر کوپەر لەوێندەر بەو هەموو باشی کە موهەندیسێک و کە تەیارێکی زۆر باشە وازی لە هەموو شتێک هێناوە خەریکی کشتوکاڵە بەس هەتا ئێست هەتا ئەو کاتیش خۆی لێ نەبینیوە یانی ئەو شتەی کە کە خۆی حەزی لێیە. ئینجا لە یەکێک لە مەشەرەکان لەگەڵ کچەکەی، کچێک و کوڕێکی هەیە، دەڕوا بە ناکاو لە شوێن بە شەو شوێنێکی دزی ئەدۆزێتەوە لەوێن دەر وەک وابی لێ ڕفێن دەیبەنە ژوورەوە دەردەچێ شوێنەکە شوێنێکی مەرکەزەکی سەنتەرەکی بەحسی ناسایە پێی سەیرە یەکەم جار دەیگرن دوای ئەوە بە دیار دەکەوێ کە ناسا هەر ماوە چونکە حەسەب فیلمەکە وا پیشان درا کە هیچ شتێک نەماوە لەوێندەر دکتۆر بران دەبینی کاتی خۆی کە ئیشی لەسەر لەگەڵ کردووە دکتۆر بران باسی ئەو ئەو شتە ڕاستیانە دەکات کە لەسەر زەوی لەسەر ڕوودانە بەم زوانە کە ئینسان لەسەر ئینقرازە ئیتر باسی ئەوە دەکاتن کە 12 کەسیان ناردووە بۆ 12 هەسارەی جیاواز لە گەلاکسیەکی جیاواز لە مەجەڕەیەکی جیاواز بۆی ئەگەر ژیانی تێدا بی بیدۆزنەوە بۆ بەشەریەت بۆی خەڵک لە مردن نەجاتی بێت تەبعەن دکتۆر بران لەوێندەر باسی دوو شت دەکات یەکەمین شت plan A و plan B plan A یەکە ئەوەیە کە کە پاسەوەی کە ژیانیان دۆزیەوە لەسەر هەسارەیەک لە هەر شوێنێک بی ئیتر هەموو مرۆڤایەتی ببەن بۆ ئەوێ ئەگەریش ئەم پلانە سەری نەگرت و فریا نەکەوتن تا ئەو کات و مرۆڤایەت لەناو چوو ئیتر ئەوان colonization دەکەن چۆنیش دەکەن هەرچەند هەر هەڵساون بە پیتاندنی sperm و هێلکە بۆ ئەوەی یەکسەر حالیەن لەوێن یەکسەر لەوێن دەردای بنێن لەو هەسارەی بۆ ئەوەی مرۆڤایەتی لەناو نەچێ ئەو پێی دەن colonization یانی شێوازێکی کۆڵۆنی لەوێن دەردابنێن تەبعەن فیلمەکە لەوێن دەرەوە دکتۆر بران offer ی ئەوەی دەداتێ کە ئەو لەگەڵ یەکێک لە shipment ە هەرە گەورە ئەوەکان گەورەکان کە تێدایتی ناوی Endurance ە لەوێندەر کە لەگەڵ ئەو ship ەی ئەو فەزاییە کە بڕواتن لەگەڵ کچەکەی زائیدەن دوو دکتۆری تر دکتۆر دایاڵ و دکتۆر ڕامۆڵی لەگەڵ دوو ڕۆبۆتێک تری دوو ڕۆبۆت یەک ناوی تارس یەک ناوی کەیسە بۆی بچن بە دوای ئەو سێ هەسارەی کە لەو 12 هەسارەی سێ هەسارە داتایان بۆ هاتووەتەوە کە ژیانی تێدایە و یانی. ئامادەیە بۆ ژیان دەتوانی مرۆڤایەتی لە ناوی بژی بۆی بچن هەرچی داتا و شتە بیهێننەوە بۆ سەر زەمین بۆی بتوانن یان مرۆڤایەتی ببەن یان بتوانن ئەو مەوزوعە حەل بکەن ئەویش بە معادلەیەکی فیزیایی کە معادلەکە ناوی gravity equation ە کە لەوێندە دکتۆر بران بە ماثیو مکۆنای دەڵێ نزیکم لەوەی کە حەلی بکەم تەبعەن ئەوە لە مەوزوعی چیرۆکەکە ئێستا دێمەوە سەر باسی شتە زانستیەکان دەکەم دوای ئەوە دێمەوە سەر باسی ئەوی دەکەم چیرۆکەکە و شتە زانستیەکان چۆن تێکەڵ تێکەڵ کراوە لە فیلمەکە. تەبعەن فیلمەکە لە سێ زاراوەی زۆر زانستی سەرەکی تێدا یەکێک لەوانە ناوی General Relativity Theory کە ئەو تیۆرییە ئی ئەنیشتاین ە. تەبعەن ئەو تیۆری ئەو نەزەرییە کاتی خۆی لە ساڵی 1905 ئەنیشتاین دەری کردووە باسی ئەوەی دەکاتن کە خێرایی و هەمان کاتدا gravity تاودانی زەوی سابت نییە لە ئەوە هەرچی قانوونەکانی و یاساکانی ئایزک نیوتن، ئیسحاق نیوتن، بە درۆ دەخاتەوە. تەبعەن ئەوە یەکێک لە تیۆرییەکانە. تەبعەن لەوێندەر ئەو تیۆرییە باس لەوەش دەکات کە مرۆڤی وەکو ئێمە بە سێ dimension یانی بە سێ ڕەهەندین لە دونیا و ئەو تیۆرییە بە نەزەڕییەن بە شێوایەکی شێوەیەکی تیۆری prove ی کردووە ئیسپاتی کردووە کە ڕەهەندی چوارەمیش هەیە dimension ی چوارەمیش هەیە کە ئەویش کاتە. تەبعەن ئێمە ڕەهەندی چوارەممان نییە کات بۆیە ئێمە هیچ دەسەڵاتێکمان نییە بەسەر کات ئەگەر ئێمە ئەو ڕەهەندی چوارەشمان هەبی کە کاتە و دەسەڵاتمان هەبی یانی ئێمە بە ئاسانی دەتوانین بگەڕێینە دواوە بە ئاسانی دەتوانین یانی باس دەتوانین بگەڕێینەوە سە ساڵ پێشوو یان دەتوانین بچینە سە ساڵ دواتر بۆی بزانین داهاتوومان چییە یان ڕابردوومان چییە تەبعەن ئەوە ئەگەر ئەوە هەبێ مرۆڤایەتی بە هەموو نەوعێک بەو شێوە و فۆرمەی کە ئێستا هەیە لەناو دەچێ یان ئەسڵەن ئێمە ئەو کات دەبینەوە فۆرمێکی تر ئەوە بە زاراوی یەکەمی زانستی لەو فیلمەکە باس کراوە زارای دووەم زاراوی دووەمی زانستی کە لەو فیلمە باس کراوە ئەویش مەوزوعی wormhole ە wormhole چییە وەک وابێ تۆ بۆ نمونە لە لەو نوقتەیە دەچی ئەو نوقتەیە ئەوە نوقتەی A و نوقتەی B تۆ ئەگەر بتوێ لەو دوو نوقتەیە بڕۆی دەبی یەکەم جا بۆ ڕێگایە بڕۆی ئەتا بگەیە نوقتەکەی تر تەبعەن ئەو ڕێگاکە دوورترە wormhole چییە تۆ مەسەلەن ئەو نوقتەیە لەگە ئەو نوقتەی بینوشتێنیەوە ئەوها لەسەر یەکی دابنێ لە جیاتی ئەو ڕێگایە دوورە بە بڕی هەر تۆ لەو نوقتەیە چیتە خوارەوە بۆ نوقتەکەی تر تەبعەن ئەو نوقتەیە ئەو wormhole ە بۆ لە چی شتێکی ئەو فیلمە بەکارهاتووە بۆی زیاتر لێی تێبگەن کاتێک ئەوانە کوپەر سەفەر دەکا لەگەڵ ئەوەی کە بیدایەتی فیلم ڤیدیۆکە باسم کرد لەگەڵ کچەکەی دکتۆر بران ئەمیلیا بران کە زایدەن دوو عالمەکەی تر کە سەفەر دەکەن لە گەلاکسی Milky Way دەچنە چەند گەلاکسیەکی تر بۆی بزان ئەو هەسارانەی کە بە حساب ژیانی تێدایە تەبعەن ئەو هەسار ئەو گەلاکسیان ئەو مەجەڕەیە لە گەلاکسی تر بە ملیار ساڵ بە چەند لەوانەیە چەند تریلیۆن ساڵ لێک دوور بی بەس کە wormhole ی بەکاردێنین بە چەند مانگێک تێدەپەڕێنین یان بە چەند ڕۆژێک تێدەپەڕێن بۆیە ئەوە موستەڵەح و زاراوەی wormhole لەو فیلمە لەو شێ لەو لەو جێ چیڕۆکە بەردەست دەکرا و زاراوەی سێیەم کە زاراوەی زانستی worm wormhole ە عەفوو black hole ە black hole یانی ئەو نوقتە ڕەشە یان ئەو کونە ڕەشەی تەبعەن ئەو black hole ئەوەندە ڕەشە ئەوەندە تاریکە لە فیلمەکەش تێدایتی کە لەوێندەر ناوی گارگانچوایە کە شتێکی ڕەشە تۆزێک ڕووناکی لە دەوروبەریەتی تەبعەن ئەو نوقتەیە بەوە مەشهورە gravity ەکەی ئەوەندە زۆرە ئەوەندە زۆرە حەتا ڕووناکیش بەناوی تێپەڕ نابێ یانی ڕووناکی کە بەناوی دەڕوا تێپەڕ نابی کە ڕووناکی خێراترین تەنە لەسەر ڕووی زەمین کە ئێمە کەشفمان کردبێ یان دۆزیبام ئێمە یانی دۆزینەوەمان بۆ کردبێ کە خێراترین تەن ئەویش ڕووناکیە کە ئەنیشتاین هەر ئەو دۆزیوێتیەوە ئەو بەناوی تێ تێناپەڕێ یان ڕووناکی بەناوی تێپەڕ تێناپەڕێ بزانە gravity ەکەی چەند زۆر زۆرە ئەوەش لە فیلمەکە لە چ شوێنێک بەرجەستە کراوە کاتێک ئەوانە دەچنە دێمەوە سەر چیڕۆکەکە کاتێک ئەوانە دەچنە سەر ئەو هەسارانەی ئەو سێ هەسارەیە لە 12 هەسارەکە یەکەمین هەسارە هەسارەی میلەرە میلەر ئەو هەسارەیە کە لە ئەو black hole ی زۆر زۆر نزیکە لەوێندەر gravity زۆر بەقوەتە چەند دەقە چەند سعاتێک مقابل چەند ساڵێکە لەسەر زەمی کاتێک دەستنە وێندە لەوێندە دکتۆر دۆیاڵش دەمرێتن و وەک فەیزانێک ڕوودا بە ئاو و ship ەکەیان ئەوەکەیان کە پێی سەفەر دەکەن ship ئەوە ڕۆکەی ship ەکە کە لەوێندەر تەڕ دەبێتن ناعیلاجن چەند ساعتێک چاوەڕێکن کە دەگەڕێنەوە دەبینین 23 ساڵ تێپەڕیوە بە کاتی سەرزەمین بەسەر دکتۆر ڕۆمەڵی کە دەگەڕێتەوە ڕیشی سپی بووە و تۆزێ پیر بووە و ئەو شتانە بۆیە لەوێندەر gravity زۆر زۆر بە قوتە لەبەرەوەی نزیکە لە black hole ی ئەوە وەک یەکێک لە چیرۆک یەکێک لە زارەوە زانستیەکان کە لە فیلمەکە بەرجەستە کراوە بۆی زیاتر لێ تێبگەن لەبەرەوەی کە دەگەڕێنەوە و ئەوەکەیان تەڕ دەبێتن و ئەو تاقە و ئەو fuel ەیان نیە چەند ساڵێک لەوێندەر ماوەتەوە 23 ساڵ. وەک وا بڵێم بەنزین بەنزین نەماوە ئەو کات دوو هەسار دەمینێ هەسارەی میل مان و هەسارەی ئەدمن تەبعەن لەوێندە دکتۆر ئەمیلیا بڕان دەڵێ ئێمە بچینە سەر هەسارەی ئەدمین لەوێندە شتێک هەیە بانگم دەکاتن کە ئەو هەسارەیە لەبەر ئەوەی کە ئەو کات کەشف دەبی کە ئەدمین کات خۆی عەلاقەی هەبوو لەگەڵ دکتۆر ئەمیلیا بران کچی ئەوە پێیان پێی ئەوەیە ینی ئەو شتەی پێ ئەوە ناکرێ کوپەر دەڵێ ناچینەوەی دەچینە سەر ئەوەی هەسارەی دکتۆرمان دکتۆرمان لەوێن دەرکە مات دەیمن ڕۆڵەکە بینیوە کاتێک ئەوان دەستنە سەر هەسارەکە بۆیان بە دیار دەکەوێت کە هەمووی ئەمۆنیا و ژیانی تێدا نییە و و ئەو بە غەڵەتی ئەو داتایان ناردوتە سەر زەمین بۆی give up نەکەن وازی لێ نێنن لەسەر ژیان وازی لێ نێنن بڵێن لەوێندەر بمرێتن بۆی مرۆڤ بێتەوە یان ڕزگاری کەن یانیش شتێک میم بگەڕێتەوە سەر زەمین تەبعەن لەوێندەر دکتۆر ڕۆمەڵیش بە کوشتن دەدا و و خیانەت لە کوپەر و دکتۆرە ئەمیلیا براندیش دەکات rocket ship ەکەی ئەدزێتن بە دەیەوێ بچی لەگەڵ ئیندورانس docking بکات docking یانی پێکەوە ئەو شتە خڕەکە کە ئەو پێی دەڵێن mother rocket ship یانی ئەو شتە گەورەکە کە هەر ساڕوخێکی بچوک دەردەچێت دوای ئاخیر دەچێت بەو ساڕوخە گەور بەو شتە گەورەکە ساڕوخە گەورەکە دەبەسرێ بۆی ئەو تحکم بەسەر هەمووی دەکا تەبعەن زۆر زۆر محاول دەکا docking بکا connect بی لەگەلی ناتوانێت لەبەرئەوەی دەیەوێ بە یەدەوی connect بی یەکسەر تەقینەوەک ڕووداتن لایەکی ئیندورانسی تەبعەن بە تێک تێک دەچیتن و وێران دەبی دوای ئەوە کە کوپەر لوێندەر هەوڵ دەداتن ئەو connect بی لەگەڵی پاش هەوڵێکی زۆر لوێندەر soundtrack ێک زۆر عەجایبێ هەر ناوی Docking ە تەبعەن ئەو فیلمە soundtrack ەشی هەر هانز زیمەرە میوزیک میوزیک score ەکەی زۆر شازە ببورە بۆ قەتعەکەی ئەو connect دەبی لەگەڵی دوای ئەوە کە ئەو connect دەبی لەگەڵ دکتۆر ئەمیلیا بران نزیک دەبنەوە لە black hole ەکەی لوێندەر هەمان کات دەیەوێ بچنەوە سەر لای ئەدمین لەبەرئەوەی ئەو fuel ە و ئەو بەنزینە تەواوەی نییە ئەوە کوپەر خۆی هەوڵ خۆی فڕداتە ناو black hole ەکەی بەس بۆ ئەوی بتوانانی ئەمیلیا بچێتە سەر دکتۆر ئەمیلیا بران بچێتە سەر ئەدمین لە هەسارەکە تەبعەن پاش وی کە دەکەوێتە ناو wormhole worm black hole ەکەی دەکەوێتە شوێنێک هەر ئەو بەشەرانە دروستیان کردووە یانی هەر مرۆڤ دروستی کردووە کە پێنج dimension ە تەبعەن شتێکی تر هەیە کریستۆفەر نۆڵان خۆی ئەنیشتاین حەسەب ئەو بیرۆکەی و ئەو تیۆرەکەی کە ئینسان احتیمالی چوار dimension هەیە بە نەزەڕی ئیسپات کراوە بەس کریستۆفەر نۆڵان لەوێ دوور ڕۆیشتووە مرۆڤی گەیاندووی کە پێنج dimension هەبێت تەبعەن دەکەوێتە ناو شوێنێک هەر ئەو شوێنەیە مرۆڤ یانی هەر ئەو مرۆڤانەنە بەس بە شێوازێکی مستەقبەلی کە پێنج دایم لە پێنج dimension ژیاو پێنج dimension دەژین ئەو ژیان ئەو شوێنەیان دروست کردو شوێنەکە دەکەوێتە بزەبت پشتی کتێبخانەکەی کچەکەی مەکتەبەکە لەوێندەر هەوڵ دەدا بە هەموو شێوازێک connect یان قسە لەگەڵ کچەکەی بکا ئەویش بە ڕژاندنی لم یانیش بە خستنە خوارەوەی کتێبەکان یانیش بە ئەو میلی سەعاتەکەی کە بادیە بۆی ناردووە ئەویش بە قانونی Murphy's law کە لە کاتی خۆی ساڵ لە حەربی عالەمیەکان وەک ئەوە بەکارهاتووە بۆ نامە ناردن بە شێوازێکی کۆد و تەشفیر تەبعەن پاش ئەوەی کە هەرچی داتا هەیە دەستیان دەکەوێت لە wormhole و black hole و ئەوە کوپەر بۆ کچەکەی دەنێریتن بۆ سەر زەمین بەو شێوازە ئەو کە ئەو هەڵدەستێ بە حەلکردنی قانونەکە کە قانونی gravity یە تاودانی زەویە مرۆڤ لە مردن و لە ئینقراز نەجات دەدا پاش وی کە خەبەری دەبێتەوە دەبینی لە شوێنێکە وەک ئەوەیە کە مرۆڤ گەیشتوتە وێندەر لای زوحەل هەموو ئەوەیان دروست کردووە و لەوێندەر لە خەستخانەیەکە هەر station ەکە بە ناوێن لە ناو کوپەر station بە ناوی کچەکەی کە دێت خەبەری دەبێتەوە دەبینی کچەکەی پیر پیر بووە لەسەر مردنە خۆشی گەنجە ئیتر لەوێندە نەسیحەتی دەکاتەوە بۆ ئەوەی بچێتە سەر ئەوە ئەدمینس هەسارەی ئەدمینس لای ئەمیلیا لەوێندەر لەبەرەوەی ئەمیلیا بەتەنەیە کە ئەویش دەچێتە وێندەر ئەمیلیا دەبینی لەوێندەر ژیانی تێدایە و ئەتیادی هەموو شتێک okay ئەو هەسارەیە بۆیە یەکسەر ئەو ئیش لەسەر ئەوی دەکا colonization بکا ئەزە فیلمەکە یەکێک لە message ە هەر بەقوەتەکانی ئەو فیلمەی چییە خۆشەویستی و love لە بەینی کوپەر و کچەکەی کە وەی لێ کرد مرۆڤ لە ئینقراز نەجاتی بێ لەبەرئەوەی ئەو خۆشەویستە بە قوتی لە بەینیان هەبوو بە هەموو شێوەیەک وای لێ کرد کە هەرچی شت هەیە بیکا بەس بۆی کچەکەی بتوانی لە مردن ڕزگار بکا و کچەکەشی ئەسڵەن دەبێتە هۆکارێک لە هۆکارەکان کە نایەڵی مرۆڤایەتی ئینقراز بکا ئەمە یەکەم. message ی دووەم ئەوەیە کە لە یەکەمین دەقەوە دکتۆر ئەمیلیا براند دەڵێ بچینە سەر هەسارەی ئەدمین لەبەرئەوەی شتێک هەیە ڕام دەکێشی بۆی لەبەرئەوەی ئەمن خۆشەویستیەک هەیە بۆ ئەو هەسارەی و خاستان ئەو کوڕەشی لێیە کە خۆشی دەوێ ناوی ئەدمنە تەبعەن ئەگەر لە یەکەمین دەقەوە بە قسەی ویان کردبا نەچووبانە سەر هەسارەی مان کە مات دەیمنی تێدا بوو کە ئەوان دوو ئەو بە کوشتنی دا و زایدن هەسارەی میلەر کە دکتۆرەکەی تر مرد لەوێندەر و ئەوەندە تاخیریش نەدەبوون ئیتر شتەکە ئەوهای لێ نەدات بەس هەموو چیرۆکی فیلمەکە لەو یانی لەو لەو ئەوەی کە خۆی سەنتەر کردیە کە خۆشەویستیەکەیە بۆیە چی پێ دەڵێن داوای لێبوردن دەکەم ڤیدیۆکەم درێژ کرد و هەندێک شت زاراوەی زانستی زۆر فیزیام خستە ناوی بەس هەوڵم دا بە هەموو شێوازێک لە شێوازەکان بە شێوازێکی simple و ئاسان باس بکەم بۆی هەموو کەس تێبگا ئەو فیلمە باسی چی کردیە و چۆن ئەو شتانە تێکەڵی یەک کراوە ئەگەر ڤیدیۆکە دووبارە ئەڵێمەوە گەر ڤیدیۆکەت بەدڵ بوو تکایە ڵایک لەبیر مەکە و share ی ڤیدیۆکەش بکە بۆی زۆرترین برادەرەکان سوودی بینن ئەکید subscribe ی channel ەکەشم لەبیر مەکەن زۆر سوپاس بەهیوای ڤیدیۆی تازە.